خوایەکی گەورە ئەمەندە بە بەخشندەیە، ئەوەندە میهرەبانە، یعنی ئەگەر غەڵەتێ بکەین بێ غەڵەت بۆ ما حساب نییە، بەڵام چاکەی بکەیت دە چاکە بۆ نووسێ. خوای گەورە ئەڵێ هەنگاوی لێم وەرە پێشەوە من دێم، یعنی بزانە چەند گەورە و چەند بەڕەحمە ئەو خوا گەورە گیانە. ئەی تۆ چۆن نەبێ، یعنی کە ناوەکە بە ناوێ ئەوەوەیە عەبدی ئەوەی ئاوا دڵڕەق بی، من تێناگەم، یعنی هەرچیکی کرد بێ خەسوود بڕوام من ناگەم و قەناعەتە کابێ شایانی ئەوە بێ ئێستا ئا بە دوای تۆڵەسە نا بە شەرتی ئەو کاتە زەرەر لە خۆتەی زەرەر لە خێزانەکە چکە مشیران بۆ حل نابێ. ئەم ئافرەتە وا دانین خانوەکەیان فرۆشت تۆ دەفتەرێکی وەرگرت ئەو ئەمە خێری لێ نابینێ و دەفتەرە ئەڵێ بۆ تۆ چی لێکەی لێ بکە، بەڵام هەموو ڕۆژێ لە خەم و خەفەت تابێ دایکی لەسەر جادەیە بەخوا بڕوا ناکەم بە ساڵە چۆکانی ژوەرێکی حتا گە بە ساڵە چۆکانی ژوەری گرێ خەڵکێکی زۆر سبەینێ بچن ئەو کەناڵی ڕاگەیاندنانە خۆ بە دوای شتێکی وایە گەڕن بچێ مقابلەی بکا بڵێ مە دایکی فڵانە و خەزوو با بڵێن زاواکەی ئیمکانێتی وایە و وایە و خۆی وتی ئێوە کێشەتان نییە و ئەم کوڕانەی هەیە بەخوا خەڵک وازتان لێ نایەنێ و کاتە هەر ئەسڵی کاکە با بیهێنینەوە بەس خەڵک وازمان لێ بێنە واز لەوەش بێنە. ئەم ئافرەتە گوناحی چیە باجی غەڵەتی دایکی بە؟ ئەی مناڵەکانە گوناحیان چیە ئەم خەفەت بار بێت و ئەوان بڵێن نەنکمان کەوتۆ سەر جادە؟ من هیوادارم ئیشەڵا بیری لێ بکەیتەوە. ها خوشکە بەڕێزەکەم تۆ هیچێ پێشێ بچینە لای میوانەکانمان. کاک دکتۆر بەخوا من شتی وا ناکەم، یانی ئەگەر شتێکی وا بکەمە بێ سەری خۆمان هەڵگرین لەم شارە نەمێنین حەیامان نەچێ، من دایکم بکەوێتە سەر جادە دوای خەڵک چی بە من ئەڵێت؟ نا بە دڵنیاییەوە تۆ ناتوانی وەز لە دایک بێنی. ئەم سەری زمانی و بنی زمانی ئەوێ تۆڵە لە دایکم کاتەوە. باشە ئەگەر من بزانم خزمەکانم یان براکانم ئەیگرنە خۆیان، بەڵام تاکیدم هیچیان نایگرنە خۆیان، ئێستا ئەو پەکی کەوتوە ئینجا لەگەڵ کەسیشا ناگونجێت، ئەم بە حساب نوێژەکا و زەکاتەیا و ئەچێ بۆ مزگەوت و جەماعەتەکە، ئەم چی لەوە ئەبەستێتەوانێ؟ وە هیچ موحتاجیش نیە، سا گەر موحتاج بیت و تۆ لەسەر جادە بی بڵێ من خۆم خۆشترەوێ تا ماڵ پێی بوێ بە مزگەوت حەرامە با من بچمە ناو ماڵەوە ئەو بکەوێتە سەر جادە و لەبەرەی وای لێکردوون، بەڵام تۆ ماڵ و حاڵی خۆتانە ئەنجا من ئیمکانیەتان باشە. براکانیشم یەعنی وەزعیان ئەونە باش نیە هەموویان لە کرێچین ئەگەر براکانیشم بیبەن بەخوا براژنەکانم نایەڵن بچنە لایان. یەعنی کێشەی گەورە بۆ ئەوانیش بەڵێ چونکە ناگونجێ من خۆم ئەزانم دایکی خۆم لەگەڵ ئەوانا ناگونجێت.